باران بارینی ڕەحمەتی ان شاءاللە لەو چەند ڕۆژەی داهاتوو بە ڕێگاوەیە و بۆ ئەوەی ئەو بارانە و ئەو شەپۆڵە هیچ زەرەر و زیانێکی لێ نەکەوێتەوە ئێمە دوێنێکە کۆبوونەوەیەکی بەرفراوانمان لەگەڵ سەرجەم قایمقامیەتەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و هەموو بەڕێوەبەرایەتیە پەیوەندیدارەکانی تەندروستی و کارەبا و بەرگری شارستانی و هاتوچۆ و قەیرانەکان و شارەوانییەکان و کۆبوونەوەیەکی ئامادەکاری فراوانمان کرد و هەموو ئامادەکارییەکانمان کرد بۆ ئەوەی بتوانین ئەو چەند ڕۆژەی داهاتوو کە ئەو شەپۆڵە ڕوو لە هەرێمی کوردستان دەکاتن بەبێ زەرەر و زیان تێپەڕیتن. ئێمە دیارە ئامانج لەو کۆنگرە ڕۆژنامەوانییە ئاگەدارکردنەوەی هاوڵاتیانە و بۆ ئەوەی هاوکار بن لەگەڵ تیمەکانی ئێمە لە کاتی ئەو چەند ڕۆژەی داهاتوو هاوکار و هەماهەنگ بن بۆ ئەوەی بتوانین بە بێ کێشە لەو شەپۆڵە باران بارینە دەربچین. داواکاریمە لە هاوڵاتیان یەکەم داواکاری ئەوەیە هەوڵ بدرێتن لە ڕۆژانی داهاتوو سەرجەم سەردانە کۆمەڵایەتیەکان هەوڵ بدەن ڕابگرن و نەیکەن چونکە بەتایبەتی بۆ ڕێگا دەرەکیەکان ئەگەری زۆر هەیە لە ئەو بارانبارینە بە تایبەتی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ناوچەیەکی شاخاویە ئەگەری زۆری هەیە کە بەرد و شاخەکان بگەونە بێنە سەر جادە چونکە ماوەیەکی زۆرە باران نەباریە بۆیە ئەوە مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان دروست دەکات بۆیە داوا لە هاوڵاتیان دەکەین بۆ ئەوەی هاوکارمان بن هەوڵ بدەن سەردانەکان و هاتوچۆیان کەم بکەنەوە ئەگەر زۆر زۆر گرنگ و پێویست نەبیتن. بابەتێکی دیکە ئەوانەی کە پێشتری ئەو شوێنانەی کە لافاوی تێدا ڕووداوە زۆربەی زۆری بەتایبەتی ناوچە گەشتیارەکان و ئەو کەپرانە و ئەو شوێنانەی کە لە ناو ڕووبارەکان و لە دۆڵەکان کردیتیان هەوڵ بدرێت کە ئەو شەپۆڵە لە ئەمڕۆکۆ دەست پێ دەکاتن بەیانیەکەی بۆ ئێوارە بەپێی کەشناسی ئاستی ئاو بەرز دەبێتەوە دەبێت چاودێری دۆخەکە بکەن. لە هەر حاڵەتێک کە زانیان ژیانیان دەکەوێتە مەترسی هەوڵ بدەن ئەو ناوچانە بەجێ بێڵن. ئەوەی بە نسبەت ئێمەوە گرینگە زۆر کاری لەسەر دەکەین ئەوەیە کە ژیانی هاوڵاتیان پارێزراو بێت و و هیچ مەترسیان لەسەر سەلامەتی سەلامەتی وان لە پێش هەموو شتێکە بۆیە هەوڵ بدەن کە چاودێری بارودۆخەکە بکەن ئەگەر زانیان لەو شوێنانە مەترسی هەیە، هەوڵ بدەن پێش هەموو شتێکی ژیانی خۆیان لەو مەترسیانە ڕزگار بکەن.